بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم بەڕێزان و خۆشەویستانم کتێبی ئەذکاری ئیمامی نەوەوی یەکێکە لەو کتێبە زۆر نایابانەی کە عولەما هەمیشە وەسیەتیان کردو بە خوێندنەوەی کە هەر ئینسانێک لە خزمەتیا بێت و بیخوێنێتەوە فەرموویانە ماڵەکەت بفرۆشە کتێبێکی ئەذکار بکڕە بۆ ئەوەی بزانی چۆن لە خوا نزیک ببیتەوە کتێبی ئەذکار ئێمە لە خزمەتیان چەند دەرسێکە گەشتوێنتە بابەتی ئەوەی ئایا لە نوێژە وەستان لە کاتی نوێژە و قورئان خوێندنی زۆر فەزلی زۆرترە یا ڕکوع و سجود فەزلی زۆرترە ئەفەرمێ، فصل القیام والسجود ایهما افضل، سوجدە بردن بۆ خوا لەگەڵ وەستان لەبەردەم خوایە کامیان ئەفضەلتر و گەورەترە؟ ئەفەرمێ، اختلف العلماء فی السجود فی الصلاة والقیام ایهما افضل، ئیختیلاف هەیە لە بەینی زاناکانا لە نێوان سوجدە لە نوێژا یا وەستان لە نوێژا کامیان گەورەترە؟ مەزهەبی خۆمان مەزهەبی ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ، قیام باشترە چونکە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لە صحیح مسلمە واریدە فەرموویەتی افضل الصلاة طول القنوت گەورەترین نوێژ بەڕێزترین نوێژ ئەو نوێژەیە کەوا قیامەکەی زۆر بێ وەستانی لەبەردەم خوایە زۆر بێ ئەفەرمێ لأن ولأن ذکر القیام هو القرآن چونکە کاتێک کە تۆ لە قیامای لە پێوەی تۆ چی ئەخوێنی قورئان ئەخوێنی دەی قورئان زۆر گەورەیە ئەی لە سوجدا چی ئەخوێنی تەسبیحاتەکەی ئایا قورئان گەورەترە یا تەسبیحات تەبعەن قورئان گەورەترە لە تەسبیحات کەوابوو قیام گەورەترە لە مەزهەبی ئیمامی شافعیە هەندێک لە زانایانیش فەرموویانە نا واللە سوجدە گەورەترە لەبەر ئەوەی فەرمایشتێکی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ نزیکترین کاتێکی تۆ لە خواوە جل جلاله بریتیە لە ناو سوجدەکانت کاتێک کە تۆ سەر لە سوجدایە لەم کاتە ئیکثاری دوعاکەی دوعای زۆرەکەی وەکو لە پێشترا باسمان کرد نزیکترین کاتە بریتیە لە سوجدە بۆیە ئەم دەلیل ئەم فەرمایشتیان کردوە بە دەلیل لەسەر ئەوەی سوجدە گەورەترە ترمذی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ ئەهلی علم اختلافیان هەیە هەنێکیان پێیان وایە درێژی لە نوێژە باشترە لە زۆر ڕکوع بردن و زۆر سوجدە بردن هەندێکیش فەرمویان نەخێر ئەگەر بێت و ڕکوع و سجودی زۆر بەری ئەوە باشترە یان درێژتر بێ ڕکوع و سجودەکەت باشترە لەوەی کە قیامەکەت درێژتر بێ ئیمامی ئەحمەد ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەردوو فەرمایشتەکەی باس کردووە بەڵام هیچ ڕەئیەکی خۆی دەرنەبڕیوە ئیسحاقی کوڕی ڕاهەوەیهی یەکێکە لە گەورە پیاوان ئەو ڕەئی بەم شێوازەیە ئەفەرمێ ئەگەر بە ڕۆژە ئەگەر بە ڕۆژە نوێژت کرد ئەوە بزانە ڕکوع و سجود ئەو نوێژانەی کە ئەکەونە ڕۆژەوە ڕکوع و سجود تیایە درێژ بێتەوە باشترە و ئەوانەش کە ئەکەونە شەوەوە ئەوە ئەگەر قیام و قورئان خوێندن تیایە درێژتر بێ ئەوە باشترە ئیلا مەگەر کەسێک خۆی بۆ خۆی لە شەوە جزء و حیزبی تایبەتی خوێندنی قورئانی خۆی هەبێ بیخوێنێ ئەو کاتە ڕکوع و سجود بۆ ئەو کەسە باشترە ئەفەرمێ چونکە جوزئەکەی خۆی خوێندووە ئینجا ئێستا پێویستی بەوەیە قازانجی زیاتر کە لە ڕکوع و سجودەکەیە ئیمامی ترمیزی ئەفەرمێ ئیسحاقی کوڕی ڕاهەوەهی بۆ وای فەرمووە ئەفەرمێ لأنه كذا وصف صلاة النبي صلى الله عليه وآله وسلم بالليل کاتێک کە باسی نوێژی پێغەمبەریان کراوە صلى الله عليه وآله وسلم لە شەوە وا تەفسیر کراوە وا وتراوە لە فەرمایشتەکانە سوڕەتی بەقەڕە، سوڕەتی نیساء، سوڕەتی ئالی عیمڕانی لە ڕکەعاتێکا خوێندووە. ئەفەرموێ طولی قیام لە هەموو ڕیوایەتەکانا باس کراوە. ئەگەر لە ڕۆژا کردبێتی وەسفی نوێژەکەی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم بەوە نەکراوە کە قیامەکەی زۆر بێ، وەستانەکەی زۆر بێ، قورئان خوێندنەکەی زۆر بێ، بەڵکو ئەو بە شەوە ئەو وەسفە گەورەیە کراوە بۆ نوێژی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم. کەوابوو ئیختیلاف هەیە لە بەینی زانایانا کامیان مەزهەبی خۆمان قیامی پێ باشترە لە هەموو کاتەکانا کە ئەفزەلتر و گەورەترە لە ڕکوع و سجودی درێژ. فەسڵێکی تر لە سجودی تیلاوە ئێمە کاتێک کە قورئان ئەخوێنین لە چەند ئایەتێکە عەلامەتی تیلاوە کراوە لەم شوێنانە لەم ئایەتانە پێویستمان بە سوجدەی تیلاوە هەیە ئایا لە سوجدەی تیلاوە ئێمە چی ئەخوێنین چی ئەکەین چۆن سوجدەی تیلاوە ئەبەین ئەفەرمێ إذا سجد للتلاوة استحب أن يقول في سجوده ما ذكرناه في سجود الصلاة هەموو ئەوەی لە نوێژە باسمان کرد لە سوجدەکانی نوێژە سبحان ربي الأعلى سجد وجهي للذي. سبحان ربی الاعلی اللهم لك سجدت وبك آمنت وعليك توكلت وإليك أسلمت سجد لك وجهي وسمعي وبصري ومخي وفؤادي وقلبي وما استقلت به قدمي یان ئەو ڕیوایەتەی سبوح قدوس رب الملائکة والروح هەموو ئەمانە جارێک تر سوننەتە لە سوجدەی تیلاوە بخوێن واتە تەنها ئەو دوعا مەشهورەی کە لای خۆمان هەیە سەجدە وەجهی للذی ئەوە هەڵەیەکیش هەیە لەوە سەجدە وەجهیە ئێمە ئەڵێن ئەوە هەڵەیە ئەبێ بڵێ سەجدە وەجهی للذی خەلقه وصوره فأحسن صوره ئەبێ وەجهی بڵێ نابێ وەجهیە بڵێ چونکە ئەلەوێ فاعلە بەڵام ئێمە ئەوەنە وتومانە وجهت وجهیە زمانمان ڕاهاتوو ئەڵێن وجهیە ئەوە غەڵەتە لە نوێژە ئەڵێ وجهت وجهیە بە فەتحە یا ئەکە ئەخوێنیتەوە بەڵام لە سوجدەی تلاوە ئەڵێ سجد وجهی للذی خلقه وصوره جا لەگەڵ ئەوە ئەو سجد وجهی ئەڵێیت لە پەنای ئەمە ئەم ذکرانەی تر کە باسمان کردو بۆ سجود هەر هەمووی سنەتە لە سوجدەی تیلاوە بخوێنی سوجدەی تیلاوە هەر ئەوە نییە تەنها ئەوە بخوێنی بەس ئەتوانی هەموو ئەوانەی تر بخوێنیتەوە ئەوە یەک وە لەگەڵ ئەوەشا سوننەتە بڵێی اللهم اجعلها لی ذخرا عندک خوایە گیان ئەم سوجدەیە کە تۆ بۆ تۆی ئەبەم ئەم قورئان خوێندنە کە بۆ تۆی ئەکەم بیکەرە توێشوو بیکەرە توێشوو بۆم وأعظم لي بها أجرا بیکەرە ئەجرێکی گەورە بۆم یا رب العالمین وضع عني بها وزرا بەهۆی ئەم سوجدەوە کە لە خزمەت قورئانا بردم گوناهم لێ هەڵوەرێنە کۆڵی قورس وزر وەزیر بۆ پێ ئەوترێ وەزیر چونکە کۆڵی قورسی یاوە بە کۆڵیا کۆڵی وڵات قوڕ بەسەر وەزیری ئەمڕۆ کۆڵی قورسی وڵاتی داوە بەسەر کۆڵیا بۆیە پێوتێ وەزیر ئەو کەسەی کە لە ژێر ویزر و لە ژێر قورساییایە خوایان گوناهەکان کە ئەنەما بێنە پێش چاوی خۆت کۆڵێکی قورسە بەسەر شانتەوە خوایە گیان بەهۆی ئەم سوجدەیەوە ئەو کۆڵە قورسە لەسەر کۆڵم لابە لە گوناهەکانم ببورە وتقبلها منه مني كما تقبلتها من داود عليه السلام ئەم سوجدەیەم لێ قبول کە هەر چۆن لە داود عليه السلام قبول کرد طبعا داود عليه السلام مشهورە بەوەی یا جبال أوبي معه والطير کاتێک کە نوێژی ئەکرد دەنگی داودی کاتێک کە قورئانی ئەخوێن کاتێک کە ئەڵێن زەبوری ئەخوێن کێوەکان خوا ئەمریان پێ ئەکا و کێوانەی دەوروبەری لەگەڵیا بڵێنەوە تەیر بە ئاسمانەوە کە تێ ئەپەڕی بەسەر داودا عەلەیهی سەلام لەگەڵ دەنگی داودا ئەیوتەوە سوجدەی داود عەلەیهی سەلام سوجدەیەکی مەشهور و دوور و درێژ خوای گیان چۆن سوجدەکانت لەو قبوڵ کردو ئاوا سوجدەکانی لە من قبوڵ کە چۆن داود قبوڵ کردو ئاوا منیش قبوڵ کە ئەمانە سوننەتن کە ئینسان بڵێ سوننەتە ئینسان ئەیضا بڵێ سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا سوننەتە ئینسان ئەمە بڵێ ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ بە نەص هاتووە کە ئەم ئایەتە پیرۆزە سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا ئەمەی خوێندووە لە ڕیوایەتێکی نەسائیشا هاتووە دایکمان عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بۆمان ئەگێڕێتەوە کە لە سوجدەی قورئانا پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەیفەرموو سجد وجهي للذي خلقه وصوره وشق سمعه وبصره بحوله وقوته لە ڕیوایەتێکا فتبارك الله أحسن الخالقين ئەفەرمێ پێغەمبەر گیان ئەم دوعای ئەخوێن سەجەدە وەجهی سوجدە نێوچەوانم ها دەموچاوم سوجدەی برد بۆ ئەو کەسەی خەلقه کە پێغەمبەر گیانی خەلق کرد وصوره ئەو تەسویرە جوانەی کرد کە یوسف عەلەیهی السلام جەماڵی زۆر گەورە بووە لە فەرمایشتێکە هاتووە جەماڵی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لە یوسف زۆر زۆر جوانتر بووە ئەفەرمێ کە ئەو خەلقی کردووە تەسویری کردووە وشق سمعه وبصره بحوله وقوته گوێیەکی دایە غەیری گوێکانی ئێمە چاوێکی دایە غەیری چاوەکانی ئێمە كأنما خصوصیەتێکی زۆر تایبەت لە سەمع و بەسەری پێغەمبەر صلی الله عليه وآله وسلم بە حەول و قوتی خوای گیان خۆی ئەوەی پێ عەتا کرد فتبارك الله أحسن الخالقين بەرەکەت و زیادە و مانەوە بۆ ئەو پەروەردگارەی کەوا ئەحسەن الخالقینە باشترین خالقە ئەم دوعانە هەمووی سوننەتە ئینسان لە سوجدەی تیلاوە بیخوێنێ ئێمە زۆر کات ڕاهاتوین تەنها سەجدە وەجهی ئەخوێنین ئەکرێ ئەوەی کە لە نوێژا ئەیخوێنی لەوێ بیخوێنی ئەکرێ دوعای اللهم اجعل لی ذخرا بخوێنی ئەکرێ سەجدە وەجهی بخوێنی ئەکرێ سبحان الملک القدوس بخوێنی هەرچی ئەوانە هەیە هەمویان سوننی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئینسان ئەگەر تەنەوعیشی تیا بکە یا هەمووی بخوێنێ چێژێکی زۆر گەورەی لێ وەرەگرێ خوایە گیان داوا لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ئەم کتێبە بکەرە مایەی بەرەکەت و ڕەحمەت و میهرەبانی خۆت بەسەر ئێمەیا بەسەر ئەوانەی کە گوێمان لێ ئەگرن. پەروەردگارا بەسەر خۆمانا بەسەر ماڵ و مناڵمانا بەسەر دەوروبەرمانا بەسەر شارمانا بەسەر وڵاتمانا بەسەر ئوممەتی پێغەمبەری خوایە صلی اللە علیه و آله وسلم ببارێنە خوایە گیان بیکەرە نور و ڕووناکی ناو گۆڕمان بیکەرە شەفاعەتکاری ڕۆژی مەحشەرمان ئەم کەلیماتانەی کە وتمان و گوێمان لێ بوو خوایە گیان بەهۆیەوە لە بەهەشتا پلەمان بەرزکەرەوە آمین آمین والحمد لله رب العالمین.